قەرزدار بوومەوە کوڕە قەرزدار حایەتی خوای گەورەیە خوا هیدایەت تێدا خوا. دەمەوێت باس لە میهرەبانی ژنێک بکەم لەگەڵ ئەو کرێکارانەی کە خانوەکەیان بۆ دروست دەکەن، ڕۆژانە مامەڵەیەکی جیاواز لەگەڵ کرێکارەکانی دەکا، ئەو دانیشتووی گوندی دارەبەنە لە دۆڵی شاورێ لە قەزای ڕانیە. دەچمە لای خۆی سڵاو لێبێ پورێ. سڵاو لێبی بەخێر بێ سەرچاو. ڤیدیۆیەکت بڵاو بۆوە زۆر سپاس دەکەم ڤیدیۆیەکت بڵاو بۆوە باس لەوەی دەکەی کە میهرەبانی شت بۆ کرێکاران دێنی پارەی زیادیان دەدێ پێم بڵێ بۆ ئەو کارە دەکەی. وەڵاهی کرێکاری گوناحە ماندووە ئەی نابی شتێکی زیادی بدرێتێ دەبی شتێکی زیادی بدرێتێ محامەلەی 55 هەزارەکەم ناڵێم با شێست بی گوناحە یانی داوای کەمتریان لێ ناکەی؟ نا بەخوای بەخوای دڵم نایە قەت قەت داوای کەمتریان لێ بکەم. بۆ؟ وەڵا گوناحە کرێکار گوناحە دەبی هاوکاری کرێکاری بکرێ ئەو کرێکار لە بەیانی تا ئێوارە ئیشیەکە ئەدی نابی شتێکی زیاد بدرێتێ گوناح نییە؟ بە من گوناحە و جا نازانم ئا. باشە ڕۆژانە جگە لەوەی کە پارەی زیاد داونێ چەند جار شتیان بۆ دێنی؟ وەڵای دوو سێ دانە شتی لەبۆ دێنم چیان بۆ دینم خواردنیان لەبۆ دینم چێشتە بەریان دەمێ نانی نوێژیان دەدەمێ ئێواریان شتی لەبۆ دینم. نانی نیوەڕۆیان چ بۆ ئامادە دەکەی بەیانیان چیان بۆ ئامادە دەکەی؟ وەڵایی پەنیرە و ماستە و هێلکەیە و ناوساجە و ئەویان بۆ ئاماداکەم نیوڕێژەوە گۆشت و برنج و مەرەگەیە. هەموو ڕۆژێ؟ هەموو ڕۆژێ هەموو ڕۆژێ بەردەوام. کرێکار هەبووە بیەوێ بچێت تۆ ڕێگات نەدابێ؟ هەبووە گوتی هەر دەچمەوە گوتم نای بچێ گوت دەچمەوە پێم خۆش با ئێرە مابا وەڵای گوت دەڕۆمەوە. باشە بۆ ئەو کارەی دەکەیە تۆ؟ وەڵا حەزم لێیە ئەدی کو کوڕە دادی گوناح نییە حەزم لێیە بەم بی خەڵکی لە من بنۆڕی. دەتەوێ خەڵک چاو لە تۆ بکا؟ چاو لە من بکا ئەمن ژنەک بووم هەر لە بیدایەتەوە تی لە نەوەت و سێوە ئەمن ئەو ئیشەی دەکەم منە بوو کرێکاری خەڵکی بووین بەخۆم کرێکاری خەڵکی بوویم مامەستا مادامی کرێکاری خەڵکی بووم پێم خۆش بە خەڵکی چاو ئەها هاوکاریان کرد بە ئەمە خەڵکی پێ خۆشە بچی هاوکاری بکەم منە بوو وەخت خۆی خەڵک هاوکاری دەکردی وەڵی هاوکاریانە کردم ئیشم بۆ خەڵکی کرد بە پارە و نانمە کرد و توتنم کەس هەبوو وەکو تۆ پارەی زیادت بداتێ؟ نا وەڵا نەیان دایمێ بەخوای نا بەخوای نەیان دایمێ لە هەقی خۆ بترازێ نەیان دایمێ نا. باشە کوڕەکەت دەڵێ دا دەست بەو پارەیەوە بگرە بزنە مەکڕە مەیکە بە خێر و سەدەقە شتی مەدە بە کرێکاران بۆ کار بە قسەت نەکردووە؟ بەخوای بە قسەی ناکەم ئەو شتانە حەزم لێیە هەر بەخۆم حەزم لەو شتانەیە پێم خۆشە هەموو کەس دەستکراوە بی دەستکراوە وەنەبوو خۆ لە خوای بەزیادی کوڕەکەشم دەستکراوەیە الحمدللە لە خوای بەزیاد بی. پێت وایە ماڵ بە بەخشین کەم دەکا؟ نا هەر زیاد دەکا قەت کەم ناکا بەس زیاد دەکا. ئەو خانوە کێ هاوکاریت دەکا؟ وەڵای ئەو خانە گڵ بوو هەر گوتیان با لە بۆ تێک دەین الحمدللە خوای بەزیاد بی لەمەیان تێک دام و ئەو لە بۆشیان خەریک چاکردنەوە لە بوون چاک بکەنەوە و دەستی کاک وشیاریش خۆش بی زۆر بهیمەتیوی بوو کوڕەکانم و دەر و جیرانم و خزم و ئەوانە هاوکاریان کردم ئەرێ وەڵا خوا خێریان بنویسی. پێت وایە خانوەکە لە سەری قەرزدار نابی و ئاوا بڕوا؟ قەرزدار بوومەوە کوڕە قەرزدار حایەتی خوای گەورەیە خوا هیدایەت تێدا خوا ئەو مشتێک حایەتی خوای گەورەیە. یانی لەوەی ناترسیت؟ نا واللە نە بەخوای ناترسم. نەوەڵا خوای گەورە هیدایەتە دا ئیشاڵڵا.